خوشحالم سلام خیلی گرفتن امید به آخر بنویسی نوال کن چاپتر سی فورتنایت من باسل ایڤێنتی کۆتا چاپتر دو من دکن ورا باسل باتل پاسی سیزن یکی چاپتر سی من دکن لیفنت اگه تصور داد نو زور حال نوش من لوبلا بی تو تا کۆتا ویدیو کلاگر من بن دکمه لایک سابسکرایب لبی نکن بعد از اینکه من حال یک کم من دال ماستر لتویتری بلاوی کردی تو با ویدیو که سکینی سکینک ما دویتن بنای جان سی دەستگیر کراوە تەبعاً ئەگەر دەستگیر کرا بێتن گروپی ئایۆ دەستگیر کردو چکە خیانەتی لە گروپی ئایۆ کردووە جۆنسی لە گەروان بوو زلکەکەی زلچی سزنەی لەبەرا دەستی کەلەبچە کراوە وەروها لە سزنەیە بەڕای من ئەو سکینەمان لە چاپتەر سێی دەبێتن باتڵ پاسی چاپتەر سێمان وەروها ئێستا ئەو مانای ئەوەی نیە کە ئێستا جۆنسی دەستگیر کراوە نەخێر بەڵکو لە چاپتەر سێ دەستگیر دەکرێ پاش ئیڤێنتەکەی ئۆکەی ئێستا لەکن زیرۆ پۆینتیە ئەمن کو دەزانم کە لەکن زیرۆ پۆینتی جۆنسی چکە دۆنڵد ماستەر لە تویتەری لە باکگراوند دیروستمە چی دانا کە جۆنسی لەکن زیرۆ پۆینتی بوو لەوێ دڵنیامە ئێستا جۆنسی دەستگیر نەکراوە و لەکن زیرۆ پۆینتیە لە پاش ئیڤێنتەکەی لە چاپتەر سێمان جۆنسی دەستگیر دەکرێتن بە گوێرەی ئەو ڕستمە بیتن وهروەها ئەگە زەین دەنێ ماپەکەمان لە ئێستاکە ئیڤێنتەکە لە چێن دەرە لە خوارەوەی پلەیسن پارکە جەماعەت ئەگە تەماشای ماپە قەدیمەکەشمان بکەی تەماشا کەن ڕێک دەکاتە نەفسی جێی ئیڤێنتەکەی ئێستا کەمانە ناو ماپەکەمان شوێنی زیرۆ پۆینتی لەسەرەوەی ڕێتاڕۆ ناوەکەم نەبیر نیە بەجدی لوتلەی کەشتەچی وایە ئیڤێنتە زیرۆ پۆینتمان لە چاپتەرێکی لێون دەربوو کە کۆنەڕەشەکەی تێدا بۆ ماپەکەمان بەجێش لە چاپتەرێکی ئێستا لە حینەن جێی لە چاپتەر دووی لە نەفسی جێبێ هیچ ئەولا ئیڤێنتەکە لێون دەردەست پێ دەکاتن لە خوارەوەی لە ئەوە پلەیسن پارک ڕێک نەفسی شوێنی چاپتەر یەکمانە ئۆکەی ئەزۆ بەتەمایت چ دەبن بەجدی نازانم بەڵام شتەکی زەخم لە ڕێیە دەبی لە ئیڤێنتەکەی زیاتر لەومان ڕوندەبتەوە دەبی سەبرمانە بێتن زانین چ ڕوندەبتەوە وەلەو هاڵەشمان لە فایلەکان بە دیار کاتێک کە کیوبەک دەسوڕێتەوە لە ناو ماپەکەمان وە پەپولەکی گەورە دروست دەکاتن ئەها لە سیزن شەشی چاپتەر یەکمان ئیڤێنتەکمان هەبوو کە چی پێ دەرن کیوبەک سوڕایەوە پاشان پەپولەک دروست بوو ئەمەی ڕاکێشە دەستمان لە پەپولەکەیدا پاشان دەنگدانمان کرد لە بۆ چەکەچی نوێ باشە دڵنیاتان دەکەمەوە کە شتە چوار ڕوودەدات نوسکە لە فایلەکان ڕوویداوە بەڕای من نە کیوبە مۆرەکە دەبێتن نە کیوبە گۆڵەکە دەی بەڵکو کیوبە شینەکە دەبێتن دەسوڕێتەوە و پەپولەکی گەورە دروست دەکاتن لەوانەیە بەنەوعاکی سکینەک بێتە دەرێکە بەنەوعاکی شەڕێکی دەکاتن لەگە کیوبە گۆڵەکەی بەس ئایا دەرەقەتی دێتن یاخود نا ئەو کاتی دەبی سەبرمانە بێتن بە جوانی هەمووی دەبینین و بە ئەوەشتان تێبگەێنم کە ذێ کوین کیوب شاژنی کیوبەکان تەنها نەیتانیە کیوبە شینەکەی لە بۆ خۆی ڕاکێشتن و هەرەمەکەی پێ گەورە کاتن پێ بیلد کاتن تەنها کیوبە شینەکە لەژێر ئەمری وی دانیە لێ دڵنیاتان دەکەمەوە کە دەورەکی دەبیتن ئەو کیوبە شینەیە و شاژنی کیوبەکان پشتی بە خۆی بەستەیە یانی لە بۆ هیچ کەسێکی ئیش ناگاتن گروپی چەند گروپەکەی لە بۆ گروپی ئایۆ ئیش ناکاتن ئێستا گروپەشکە شێناوم لەبیر نەکری یانی لە بۆ کەس ئیش ناکات زۆمبی و شتەکان و کیوبەکان هەموو لەژێر دەستی وینە هەر شتەشی دەکاتن یانی بە جێرەی مێشکی خۆتی لە بن دەستی هیچ کەسێکی نیە بەخۆی بڕیانە داتن کە ماپەکەمان تێکداتن ئەو شتانە ئۆکەی بڕۆکەن هەر ئەوەندە هەواڵە بڵاوبیتەوە و لە بیرش نەکەم ئەگەری زۆر زۆرە سپایدەرمان لە چاپتەر سێماندا هەبیتن ئایا لە باتڵ پاسەکەمان دەبیتن دەبتە سکینی فری یاخود دێتە ئایتیم شۆپی دڵنیانینە بەس سپایدەرمان هی کۆمپانیای سۆنیە لە کۆمپانیای مارڤیل شەفلیمەکە بەڵام دەگەڕێتەوە بەخۆی ئی سۆنیە بەڵام لە مارڤیل دا هەیە کە فلیم و شتی پێ دروست دەکەن لە سینەمایەکان ئۆکەی ئەگەری زۆر زۆرە کە سپایدەرمانیشمان هەبیتن لە چاپتەر سێ سیزن یەکمان ئۆکەی گەشتنە کۆتای هەواڵەکانمان بڕۆکەنە ڕەوەندە هەواڵە بڵاوبیتەوە هەر ئەوەندە هەواڵە تیزەر کراوە دزە پێکراوە هەر هەواڵێکی نەهەبیتن ئینشاءەڵا ئاگادارتان دەکەینەوە هیوادارم بەڵتان ببیتن دوگمە لایک سابسکرایب لەبیر نەکەن ڤیدیۆکە شان شێرکەم باوەڕانتان تاکو هەواڵی نوێ بە خوای گەورەتان دەسپێرم و خواتان لەگەڵ بیت بۆ بەردەوام بوون و پشتگیریکردنمان کۆدی ئێمە بەکاربێنن کاکە داشنەوەندێکە شێر لە ئایتیم شۆپەکانتان زۆر سوپاس بۆ پشتگیریکانتان